کاکە دەمەوێت چاوم بۆ کوڕەکەم بکەوێ. مەحاڵە کاکە ناکەی. وتم دەمەوێت کوڕەکەم ببینم. تەنیا پێم بڵێ کوڕەکەی من بە زیندویی لەوێ دێتە دەرەوە. من شکستم ئاخر لێرە ناتوانی هاوکاریەک بکەیت. خۆشت تەندروستیت باش نییە. عاتیا خۆ کوڕەکەت بینی وەرە بگەڕێینەوە ماڵەوە. عاتیا وەرە بگەڕێینەوە ماڵەوە. من دەبێ بمێنمەوە. نا ناکرێ ڕاست بێت. ناکرێ بەم شێوەیە بێت. ناکرێ ئەو بردبێ. اون همه حرفات کجا رفت، همه رفتن بعد از رفتن